إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خوشي سكان مسلمان بر زكان خواهي تعالى كاتيك آياتي سطو يكو سطو دوي سورتي المائدة دابزان كتيايا أفرمية: يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم. واتايو كساني كباورتان هناوا وشوني بيغمر كوتون صلى الله عليه وسلم برسيار لا شتيلك مكن كأجل برسيار بكن زررتان بيغياني، چونکە بڕێ مەسائل هەیە بە تایبەت لە زمانی پێغەمبەری خۆشەویستە صلی الله عليه وسلم کە خوا بەیانی نەکردووە، نەک لەبەر ئەوەی خوا لە بیری چووە، نەعوذ بالله، خوا شتی لە بیر ناچێ، لەبەر ئەوەی دین قورس نەبێتەوە لەسەرتان، حتا ئێوە وردی کەنەوە زیاتر بارەکە لەسەر خۆتان قورسەکەن. بۆیە پرسیار لە هەموو شتێک مەکەن. وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم. اگر پرسیار نکن تا دا ابزی لقرآن، يعني اوی که لقرآن دا ابزی پرسیار بکن، چون جێبەجێ بکن، چون تطبیقی بکن، چون هەڵسن بە ئەنجامدانی. ئیتر ئەو کاتە وەکو چۆن بڵێی بۆتان ڕوون ئەبێتەوە، بەڵام ئێوە لە خۆتانەوە پرسیارکەن، دوایی دینەکەتان لەسەر قورس ئەبێ. عفى الله عنها والله غفور حليم قد سألها قوم من قبلكم ثم أصبحوا بها كافرين. سبحان الله. لبيش ايوه قومان يكبون برسياريان زور اكرد تا دينكيان لسر قرز بويوا، كاتي الزور قرز بويوا دواي او امجا كافر بون بوي بيو جبجيان بيان اكري جبجيك مجبور وازيان ليه هناو بيدين بون هل قرانا ولا دينك. كاتي ام آيات دابزي أصحاب كاني بيغمري خواه صلى الله عليه وسلم إدي دواء أو برسايا ناكرت لبر أوي أترسان بري أم نهي قرآن بكوي شاوروان بن خواي قورك كسي بن يري غريب لم لولاو بتايبتي أواني لا بيابان نشينا كانوا أعراب كان بشكو بين برسيار بكن تا أمان جوا بقرن وإسفادة بكن. روجي كان كومل الأصحاب بوماني أجيرنا لو أنا عمري كري خطاب أبو هريرة بوماني أجيرنا وك بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم. روجي كان خزمتي بيغمرة صلى الله عليه وسلم دانش تبوين، اطلع علينا رجل لكتبرك بيابك هات جوروا دركوت بيابك دركوت شديد بياض الثياب، پۆشاکەکەی زۆر سپی بوو، شديد سواد الشعر، قژیشی زۆر زۆر ڕەش بوو، لا يرى عليه أثر السفر، هیچ ئاسار و شوێنەواری سەفەرێکمان پێوە بەدی نەئەکرد، ولا يعرفه منا أحد، وكسشمان نەمانە ناسی. ئەو کاتانە نە سەیارە بووە، نە بڵێ وتێل بووە، بڵێ لە وتێلەکەوە هاتووە بۆ ئەوێ. ئەم کابرایە ئەبێن ناسراو بێ و خەڵکی مەدینە بێ
ئیتر ئەو کاتە جلەکەشی ئەگەر سپی بێ و قژیشی پاک و جوان بێ و ئەمانە ئاساییە. بەڵام سیر ئەوەی ئەم کابرا نەیان ئەناسی کەوابوو خەڵکی مەدینە نییە، لە سەفەرەوە هاتووە. ئەی لە سەفەریشەوە هات بێ بۆ ئاوا کەلپەلەکەی سپی و جوانە و هیچ چڵکێکی پێوە دیار نییە و ئەوەندەش پاکە، ئەڵەی تازە خۆی شۆردووە. ئەمە سیر بوو لە ڕاستیە لای ئەصحابەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. جگە لەوەش لە ڕیوایەتێکی تری ئیمامی نەسائیە هاتووە ئەفەرمێ ئەحسن الناس وجها وأطيب الناس ريحا كأن ثيابه لم يمسها دنس. ئەفەرمێ جگە لەوەش دەمچاوی لە هەر هەموو خەڵک جوانتر بوو و بۆنیشی لە هەمومان خۆشتر بوو و كأنه کەلپەلەکەی بە حیاتی بچڵکێکی لێ نەنشتووە. ئەم کابرایە هاتە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم کە لە ناومانە دانیشت بوو، هەردوو چۆکی خستە قەی چۆکی پێغەمبەر صلی الله عليه وسلم حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه. چۆکی دا بە قەی چۆکی پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر چۆک دانیشت ووضع كفيه على فخذيه ودسشي قصة سراني وقال وفرمي يا محمد، فرموي أي محمد. عادتي عرب كان وابو أواني بيابان نشين بون أواني لخزمتي بيغمر زور نبون لمدينة خوي خوا قد غي كردوا ناوي بيغمر بلي أي محمد، أبي بلي يا رسول الله يا نبي الله. بلام أوان لبر أوي يكم جاريان بو أهاتن زوربي جار بكلمة يا محمد عند أي محمد. جاء أم كابرايش بهمان شيوة وتي يا محمد أخبرني عن الإسلام. أي محمد بين بلي إسلام تشيا بيغمري خوشويسي صلى الله عليه وسلم فرموي فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. إسلام أوي شايتي بديك خواي تعالى تاكو تنيايا أو خاوني هموشتكانا وهيج كسيكيش وهيج شتيكيش مستحقي برستنية جغل الله نبي بس الله يك مستحق أوي إما بي برستين ومحمدش رسولي خوايا صلى الله عليه وسلم للاين خوايا وبيامي بو إما هناوة وتقيم الصلاة وهستي بكردني نيجا كانت زور بجواني وتؤتي الزكاة وزكاتي مالكشت بدي بباكي وخاويني وتصوم رمضان ومانجي رمضاني روجي بقلي تيايا بجواني وتحج البيت وحج مالي خوايش بكي إن استطعت إليه سبيلا. أجر بوت كراو رقات بو آسان بو بيويست لسر حجي مالي خوا بكي. كابرا وتي صدقت، كابرا وتي راسكي قال صدقت. قال عمر أفرمي خواي للرازي بي كيك لواني أو حديثة أجريتوا أفرمي فعجبنا له يسأله ويصدقه. زور سيرمان هاد معقول أم كابراي خوي برسيارك أو باشان خوش يجي راسكي كأنه يعني يكو بلي أم كابراي شارزايا برسيارك بو زور سيرمان سور مالي. قال فأخبرني عن الإيمان وتي أي محمد بين بلي إيمان شيا أما إسلام منزاني أي إيمان شيا. طبعا إسلام سيا بازني قورو فراواني إسلاما دواي أو أمجا يعني أو كسي كبيتنا وإسلاما واتتنا وبازنا قوركيو باشان أمجا أجر إنسان زور هول بدا وكوشش بكاو محاولة بكا دواي أو أمجا أبيبا إيمان دار بازني كي بتشكتره يعني أتيتنا وإيمان داران ويعني إيمانك داخل بدلي أبي وكو خواي تعالى أفرمي وقالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا. أعراب كان يعنود إيمان من هنا خوا يفرموا يشتى إيمان تان نهنا بلين إسلام بوين ولما يدخل الإيمان في قلوبكم يشتى إيمان نشوة الناو دلتانا كتشوة الناو دلتانا أو كاتئي وأبن بإيمان دار. يعني هنگا كوابو بازني يكم إسلام بونا تسليم أبي بازني دوم أبي با إيمان دار بازني كي تريش هي لناو إيمان دارانا كومالي خلقا أبن بمحسنين يعني لعبادة كان يعني لقل خوايا أو بري شاكويستن أو
ئەو پەڕی هەوڵ ئەدەن عیبادەتەکانیان جوان و ڕێک و پێک بێ و ئیتقانیان هەیە لە عیبادەتانە و لەگەڵ خەڵکیشە ئەو پەڕی هەوڵ ئەدەن ئەخلاق جوان و ڕەوش جوان بن و معاملەیان بە پێی شەریعەتی خوا بێ ئەوانە ئەبن بە محسینین ئەوانە دەرەجەیەکی نزیکترن یعنی ئیسا خەڵقیە مسلمانە هاتۆتە ناو ئیسلامەوە بەڵام ئیماندار نییە خەڵقیە دێتە ناو ئیمانەوە بەڵام هێشتا نەبووەتە محسین بەڵام ئەگەر ئینسان گەیشتە پلەی ئیحسان ئەوە ئیتر پلە بەرزەکەیە بازنە گرنگەکەیە کە کۆتا بازنەیە بۆ ئیمان و ئیسلام وتي إيمان شيء فرمي قال أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره فرمي إيمان أوي باور كيباك وخاوين بخواي پروردگار بيني باور هبه باورت هبه بتواوتي لنا وضل وك ملائكة هي هروها باورت بكتب آسمانيا كان بيك أخواي تعالى بو بيغمران ناردويتي وباور يشد بيغمران بهر هميان وباوريشد بالروجي قيامتها بك أجرينه بولاي خواي تعالى لباش مردن وباوريشد بقضاء وقدرها بي بخير وبشري كخوا خاونيتي وهموي للاين خواوية كابراوتي صدقت قال صدقت وتي راسكي أمجا كابرا برسياري كي تريك فرمي فأخبرني عن الإحسان برسياري إحسان يعني من شون بقم ببلي إحسان بتشيش يويا إنسان أقاب بليك ببي بمحسنين لناو إيمان دارانا كوماليكا محسنين وكو عرزم كردن فرموي أن تعبد الله إحسان أويا أن تعبد الله كأنك تراه كاتي خوا برستي أكي كأنه خوا بيني آوابي برستي وكو أوي كسي خواي بيني بهردو تشاوي خواي آوا عبادت بخوابك فإن لم تكن تراه خو أجر نجيشت أو بليك حاسكي خوا أبيني أبي هستت هبي فإن لم تكن تراه فإنه يراك أبي هستت هبي أجر توش أو نبيني أو تو أبيني أو بلي إحسانا بلي إحسان أتواني بيجي دو درجة يكمي هستكي كخوا مراقبتك أو أدبيني أجر لو زياتر برز ببيته وهستكي خوا أبيني أويان إتر آخر بلاي براستي قال فأخبرني عن الساعة وتي بينبلي قيامت كيدي قال في غمرش فرموي ما المسؤول عنها بأعلم من السائل فرموي أو كسي كبرسياركي اللي أكري لو كسي زاناترنية كبرسيارك أكا ني فرمونا إيزانم نوك بيانيك يقل سيبجا من إيزانم فرموي فأخبرني عن أماراتها أي كوابو بيان بلي نيشانكاني أو روجي قيامته شيء جاء بيغمري صلى الله عليه وسلم فرموي أن تلد الأمة ربتها وأن ترى الحفاة العراة العالى رعاء الشاء يتطاولون في البنيان علامات قيامت بيغمر صلى الله عليه وسلم زوري باس كردوها كوماليكي حتى كوماليكي هبوا إيسال زماني خومانا كوماليكي هبوا هاتو تدي كوماليكي يمل ناوي أجين كوماليكي شيهشتا نهاتوا علامات بچوككاني قيامت تقريبا إيما زور بمان تيبر كردو هنيكي شي إيساتيا أجين علامات قوركاني قيامت هيشتا نهاتوا چونك لقل هاتني علامات قوركان قيامت هلاسي بلام ليلة بيغمر صلى الله عليه وسلم آماجا بدو علامتك علامتي كمي قيامت كليرة يعني علامتي كبيغمر صلى الله عليه وسلم باسيكا أفرمي أويك آفرت مناليكي هبه كتشيكي هبه كشكي بيت خاوني أن تلد الأمة ربتها زمان بيت سرها كتش بيت خاوني دايكي خوي أما باشترين تفسير تريشي هي أم حديث زي بيغمر صلى الله عليه وسلم بلان باشترين تفسيري كإستبر راسيها تتدي واي بيبي لمالا كتش أمريكا بسر دايكا كر أمريكا بسر باوكا زمان بديت السرها يعني دايكو باوك وكو كارتون لمالان حسابيا بوناكري وأن ترى الحفاة العراة العالى حفاة كي بيبتي أو يك بيبتي وهيش لبيانية
عورات ئەوانن کە پۆشاک نییە بیکەنە بەریان، هەر ئەوانە پۆشاکێکەیە کە شەرمێنگایان ئەدا ئەپۆشێ. العالە یعنی فەقیر و حاڵ، ڕۆژێ دێ ڕەش و ڕوتە پێپەتیەکان فەقیر و هەژارەکان ڕیعاء الشائی کە پێشووتر شوانیان ئەکرد خەریکی مەڕ لە وەڕاندن و حوشتر لە وەڕاندن بوون، یەتەتاوەلوونە فی البونیان، ئەمەندە دەوڵەمەند ئەبن، ئەمەندە گەورە ئەبن، زەمانەیە دێت ئەوانە منافەسە ئەکەن کامیان کۆشک و تەلارەکەی بەرزتر بێ. زەمانێ دێتە سەرا منافەسە ئەکرێ لەسەرەوەی کێ بورجەکەی بەرزتر بێ، کێ قەسرەکەی بەرزتر بێ. کێش منافەسەکە ئەوانەی کە پێشووتر پێپەتی بوون، ڕەش و ڕوود بوون، بە ئاسانی تیکێنان دەست ناکەوت، ئەمڕۆ دەوڵەمەند ئەبن وایان پێدێ. بالفعل ئێستا وایە. وەچاوی خۆمان ئەیبینین کە ڕەش و ڕووتەکان چۆن منافەسە ئەکەن لەسەر بەرزکردنەوەی خانوەکانیان. ئەم دە قات ئەوەی کا بە 20، ئەوەی کا بە 20، ئەوەی کا بە 30، حتا گەیشتۆتە نزیکەی 100 قات ئێستا لە هەندێک لە وڵاتانی خەلیجە. ئەو ڕەش و ڕووتانەی کە تیکەی نانیان دەست ناکەوت، ئەو پێپەتیانەی کە پێشووتر کەس حەسابی بۆیان ناکرد، ئەوانەی کە شوانی هەر لە شوانی حوشتر زیاتر هیچی تریان نەئەزانی، بەس ئێستا سەیرەکەی منافەسە ئەکەن لەسەرەوەی کامیان قەسرەکانیان بەرزتر بێ. قال ثم انطلق، کابرا لێیدا و ڕۆیشت. فلبثت مەليا، منیش ڕامام ئەمە گەرە کێ بێ، ئەم پرسیارانە پرسیارەکانی عەجیبە، شێوازی عەجیبە، هەموو شتێکی عەجیبە. ثم قال لي، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی فەرمووم، یا عمر ئەتەدری من السائل، ئایا ئەزانی ئەوە کێ بووە پرسیاری کرد؟ قلت الله ورسوله أعلم، سەی ئەدەبی سەحابەکە وتم خوا و پێغەمبەری خوا ئەزانن، من نازانم کێ بوو. فەرمووی إنه جبريل أتاكم يعلمكم دينكم. لە ڕیوایەتێکە ئەڵێ کابرا کە ڕۆیشت پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ها بڕۆن بە دوایە بانگی کەنەوە بۆم. کە ڕۆیشتین سێرمان کرد کابرا نەماوە. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی هذا جبريل جاء ليعلم الناس دينهم، ئەمە جبریلە هاتووە تاوەکو دینی خەڵکی فێرکە چۆن پرسیار ئەکەن لە دینیان، یان خەڵکی فێری دینەکەیان بکە. ئەم حەدیثە برا بە ڕێزەکانم حەدیثێکی زۆر مەزنە، ئیمامی مسلم ئەیگەڕێتەوە و بە لە ڕیوایەتی ئەبو هورەیرە لە بوخاریش هاتووە و بە چەند ڕیوایەتێکی تریش هاتووە لە کتێبەکانی ترە، لە عمەر و لە ئەبو هورەیرە و لە کۆمەڵێک تر لە سەحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. حەدیثێکی زۆر گەورەیە، تقریبا ئەتوانی بڵێ هەموو ئیسلام و پایە گرنگەکانی ئیمان و ئیسلام و ئیحسانی تیا باس کراوە و لە ناویشیا تەرکیز خراوەتە سەر بڕێ پرسیاری گرنگ کە زۆر جا دێتە مێشکی ئینسانەکەی قیامەت دێ، نیشانەکانی قیامەت کەیە. ئەمانە مەسائلێکی زۆر زۆر گرنگن. ئەو دەرسانەی کە ئێمە وەری ئەگرین لەم حەدیثەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، یەکەمیان پێویستە ئینسان کاتێک ئەچێتە خزمەتی عالمێک پرسیاری لێەکە مراعاتی ئەدەبی طالبی علم بکە، کە تۆ ئێستا ئەچیتە خزمەتی عالمێک پرسیارەکەی تر تۆ طالبی علمی، یعنی تۆ تەلەبەی لە خزمەتی عالمێکا دانیشتووی، بڕێ ئەدەب هەیە ضرورە. ئێمە لەم حەدیثە وەرمان گرت، هەوڵ بدا ئینسان بۆنی خۆی خۆشکە، هەوڵ بدا خۆی ڕێک بکە کاتی ئەچێتە بەردەمی ئەو عالمە، چۆن هەوڵەدا جستەی دەرەوەی ڕێکخا ئاوە هەوڵدا دڵیشی پاک کاتەوە. کە تۆ ئەچیتە خزمەتی عالمێ پرسیاری لێ بکەی، بۆ ئەوە مەچۆ مناقەشەی لەگەڵا بکەی، بۆ ئەوە مەچۆ بربەرەکانی بکەی، بەڵکو بۆ ئەوە بچۆ تێبگەیە لێ، ئەوەی کە پێیەتی لێی وەربگری تا ئیسفادە بکەی. ئەدەبی دانیشتن لە بەردەمی عالمە و لە خزمەتی عالمە ئەوەیە کە جبریل عليه السلام فێرمانەکە کە لەسەر چۆک دائەنشی، مادام پرسیارەکەت کورد بێ هەوڵ بدە لەسەر چۆک دانشەوە پرسیار بکە. ئەگەر مەجلیسەکە درێژەی خایان ئەتوانێت ئینسان چوار مشقیش دانشێ، بەس ئەدەب وایە کە ئەگە پرسیارێکی کورتت هەبوو لەسەر چۆک دانشتی لە خزمەتی ئەو عالمەیە، چونکە عولەما وەرەسەی پێغەمبەرانن، وەکو پێغەمبەرە فەرمێ صلی الله عليه وسلم العلماء ورثة الأنبياء. باش وایە ئینسان کە چووە خزمەتی عالم، یان ئەگەر لە وتاری جمعەیە دائەنشت، یان لە هەر وتار و باسێکا دائەنشت، باشتر وایە نزیک ببێتەوە لە مامۆسا، لە عالمەکە نزیک ببێتەوە،
تا نزیکتر ببێتەوە زیاتر تێئەگا و ورتر تێئەگا. مەڵێ ئێستا سەماعە هەیە من لە دووریش دانشم ئاساییە، نە، مەسئلەکە بەس بیستنەکە نییە، مەسئلەکە حتا بە چاو هەنێ مەسائلێ هەندێک قسە هەیە جاری وایە ABC بەس جوان لێ تێناگەی، بەس ئەگەر تەماشای خۆی بکەی بە لێوێ هەستەکەی چێژێ ڕاستی قسەکە تێئەگەی و هاتنە پێشیشەوە زیاتر وات پێەکە. ئێستا ئەوانەی لە هەوڵەکە دانیشتون وەکو ئێوە نین کە لەم بەردەمە دانیشتون، ئێوەی ئەمانەی لەم بەردەمە دانیشتون وا دانشن ئیتر بە جوانی تێئەگەن، بەڵام ئەوانەی دەرەوە لەوانەیە ئەگەر ئیسە مۆبایلەکان لەوانەیە مۆبایلەکانیان نەخستوێتە سائین نەکردبێ نەیان کوژان بێتەوە خستویانتە سەر سامت، هەنێک ئەسڵەن هەر ئەیتێلێت جەرسەکەش لێ ئەدا و لەوانەیە وەڵامیش باتەوە. بیستمە هەندێک دێ بۆ نوێژی جمعە جاری وا هەیە نامەیەکی بۆ دێ لە ناو نوێژەکەی جێژی جمعە وتاری جمعە وەڵامەداتەوە. جا ئەگەر نزیک ببیتەوە ئەوانە نامێنێ. ئینسان کاتێ پرسیارەکە پرسیارە شتە گرنگەکان بکا لە دینە. هەنێ پرسیار هەیە بەڕاستی لەوانەیە قازانجی زۆر لێ نەکەی، زۆر ڕوون نەکراوەتەوە، لەوانەیە باری خۆشت قورسکەی، لەوانەیە باری خۆشت قورسکەی وا بکەی کە دینەکە لەسەر خۆت قورسکەی. ئێستا بۆ دین قورس بۆ تۆ لەسەر خەڵک؟ هەنێ کەسێ بڕێ شتێ لە دینە خوا بێدەنگ بووە لێی، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێدەنگ بووە لێی، بەس ئەمەنە کردێتە بارێکی گەورە لەسەر خۆی، کردێت یەکێ لە ئەرکانەکانی ئیسلام. بۆچی؟ چونکە ئەمەنە پرسیارەکە طبعا تۆ ڕۆیتە لای مامۆساکان وەکو چۆن ئەسحابەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم هەندێکیان فتوایان توند بووە، هەندێکیان فتوایان شل بووە، هەندێکیان وەسەط بووە، مەلاکانی شوان مامۆسای وا هەیە تەبیعەتی توندە، فتواکانی توندە، مامۆسای وا هەیە هەر خۆی تەبیعەتی شلە، فتوای شلە، هەشیە مام ناوەندە. جا تۆ ئەگەر پرسیار زۆر بکەی تێکەفی ئەچتە لای ئەم مەلا ئەڵێ حرامە، هەر نابێ، هەر یەکێکە لە گەورەترین گوناحەکان، ئەچتە لای ئەوڵە زۆر اعتیادیە هیچی تیانی، دەیتە لای ئەمەکەیتر ئەڵێ وەسەتە. لەو مەسائلانەی کە دین یەکلای نەکردوێتەوە، ئەوەی کە یەکلا کراوەتەوە لە قورئان و لە حەدیثا یەکلا کراوەتەوە تەواو، بەس هەنێ مەسائلێ یەکلا نەکراوەتەوە. ئەگەر بێت و زۆر لەسەری بکۆڵیتەوە لەوانەیە خوا پەناماندا زەررت لێ بدا و بۆ دینەکەت باش نەبێ، سەرت لێ تێکەچێ. جا وردکردنەوەی ئەو مەسائلانە جاری وا هەیە زەرەری هەیە بۆ بەرامبەر. داواکارم خوای گەورە بخاتر ناوجوانەکانی خۆی ڕەحمان پێ بکە، هیدایەتمان بدە، نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە، یا ڕەبی خوایە لەوانەمان بگێڕی کەوا کاتێک پرسیارەکەن لەبەر ئەوە پرسیار بکەن عملی پێ بکەن، یا ڕەبی خوایە لەوانە نەبین کەوا پرسیارەکەن تەنها بۆ زانین و عملی پێ ناکەن، یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت یا ڕەب العالەمین لە هەموو بەڵاو موسیبەتەکانی ئەم دنیایە بمان پارێزی، یا ڕەبی بە ئیمان سەلامەتیەوە بمان گەینی تۆ لای خۆت، یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت شیفای نەخۆشەکانمان بدەی، بە تایبەت ئەوانەی کە داوای دوعای خێریان لێ کردوین، یا شافی شیفایان بدەی، یا ڕەبی خوایە گیرای مسلمانان دەرباز کەی، بە تایبەت ئەوانەی داوای دوعای خێریان لێ کردوین، یا ڕەبی خوایە ڕەحم بە مردوەکانمان بکەی، یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت هەر کەسی احتیاجیەکێ و حەزەکان من دوعای بۆ بکەم، خوایە من لێرەوە دوعای بۆ بکەم و داوات لێ ئەەکەم، خوایە احتیاجەکانی جێبەجێ بکەی، خێری دین و دنیای تێ بخەی بۆی، یا ڕەبی خوایە وڵاتمان پارێزراو بکەی، یا ڕەبی کاربەدەستانمان ساڵح بکەی، کەسی ساڵح و پیاوچاک بێ بەدەستمان، خوایە یا ڕەب العالەمین هەرگیز پیاوی زاڵم و ستەمکار و خراپەکار نەکەی کاربەدەستمان، یا ڕەبی خوایە بۆ خاتر ناوجوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت، خوایە یا ڕەبی خوایە لە گەرما و ئاگری جەهەنەم بمان پارێزی یا ڕەب العالەمین ئامین. خۆشەویستەکانم مسلمانە بەڕێزەکان، لەو دەرسانەی کە لەو حەدیثەی پێغەمبەر صلی الله علیه وسلم وەرمان گرت، یەکەم وتمان ئینسان ئەدەبی علمی هەبێ کاتێک ئەچێتە خزمەتی عولەما، دووهەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێرە ئەرکانەکانی ئیسلاممان بۆ باسەکە کە بازنەی یەکەمی ئیسلامە، یعنی ئینسان بەمە دێتە ناو ئیسلامەوە، شایەتمان بێنێ، نوێژ بکە، ڕۆژوو بگرێ، زەکات بدە، حەجی ماڵی خوا بکە، یعنی بەمە تێتە ناو ئیسلامەوە. ئیسلام 5 ڕوکنە: شایەتمان، نوێژ، زەکات، ڕۆژوو، حەج. ئیمان، ئەرکانی ئیمان کە ئینسان تر زیاتر لە خواوە نزیک ئەبێتەوە و ئیمان ئەڕواتەن ناو دڵێەوە و هەست بە شیرینی ئیمان ئەکا، بەچی؟ بەوەی باوەڕی بەخوا هەبێ، باوەڕی بە مەلائیکە هەبێ، باوەڕی بە کتێبە ئاسمانەکان هەبێ، باوەڕی بە پێغەمبەران هەبێ، باوەڕی بە ڕۆژی دوایی هەبێ و باوەڕیشی بە قەزا و قەدەر خێر و شەڕی هەبێ.
بازنەی سێم کە بازنەی ئیحسانە بەڕاستی ئەگەر ئینسان وا خوای پەرستی کرد کە ئەنەهو خوا ئەبینێ ئەگەر وا نەبوو هیچ نەبێ هەستی بۆ دروست ببێ کە خوا دائیمەن مراقبەیەکا و چاوی لێیەتی بەڕاستی ئەو ئینسانە ئەبێ بە باشترین خەڵق لەناو خەڵکە ئەبێ بە باشترینی ئەو خەڵکە چونکە ئەم لە خواوە نزیکە و هەستەکە دائیمەن ها لەگەڵ خوایە و خوایش لەبەر ئەوە ئینسانەکانی هێناوەتە سەر زەوی ئەگەر ئینسان پرسیاری لێ کرا نەیزانی با عالمش بێ پرسیارێکت لێ کرا نەتزانی زۆر اعتیادیە بڵێ نازانم ئەوە تا پێغەمبەر صلی الله عليه وسلم پرسیاری لێ ئەکرێ دەربارەی قیامەت و کەی دێ ئەڵێ نازانم ئەمە بۆ ئێمە دەرسە بەڕاستی ئێمەش ئەبێ فێر ببین بەڵام ئێمانێکمان هەیە نەک عالم نییە هەر نەزانە لە مەجلیسێکا دانشیە پرسیار لە یەکێکە کرێ من چەند جار لە مەجلیسا دانیشتم یەکێ پرسیاری لە من کردە ئەو لەولاوە هەڵقورتاوە نەوان نییە تووان نیە مامۆسا ئەو بەر لە من جوابی داهاتۆ ئەو بە منی شێژێ وان نیە مامۆسا یعنی پێش من جوابی داهاتۆ کە خۆی کەسێکە باوەڕ ناکەم قورئانیش بزانێ بخوێنێتەوە ئەمە مشکلەکەی ئێمەیە ئینسان براینە قەدری خۆی بزانێ باشە چەندێ علمت هەیە بە گوێرەی علمەکەی خۆت قسە بکە برێشت هەیە کە لێی نازانی بێدەنگ بە بۆ دین و دنیات سەلامەتە سەحابەی پێغەمبەر صلی الله عليه وسلم چەند بە ئەدەب بوون لەگەڵ پێغەمبەری خوایە کاتێ پێغەمبەر پرسیاریان لێکە ئەفەرمێ ئەزانی ئەوە چییە ئەزانی ئەوە کێیە لە زۆر شوێنی تریشە هاتووە لە حەدیسی پێغەمبەر صلی الله عليه وسلم یەکسەر ئەوان حتا بیش زانن ئەدەبەن بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیانە خوا و پێغەمبەری خوا باشی لێزانێ ئەڵێ نەوەک ئێمە غەڵەت بین بۆچی زوانی خۆمان نەگرین زوانی خۆمان نەگرین ئەڵێن خوا و پێغەمبەری خوا باشی لێزانێت تا پێغەمبەری خوا بۆمان ڕوو نەکاتەوە ئینسان زمانت بگرە سەرت سەلامەتە بەڕاستی زمانت بگرە سەرت سەلامەت بۆ ئەم شوێنەیە نەوەک ئەوەیە کە تۆ حەقێکە دوینی بێدەنگ بی لێی ئەوە لەو کاتە سەرت سەلامەت نابێت تۆ ئەگەر ناحەقیەکە بینی بێدەنگ بیان حەقێکە بینی واز ناکەویتە شوێنی بەڕاستی ئەو کاتە سەرت سەلامەت نابێت جاری وا هەیە خوای تەعالی مەلایکە لەسەر شێوەی بەشەر ئەنێرێت مەلایکە خۆیانەکەنە بەشەر ئێمە ئەیبیسین جاری وا هەیە لە داپیرانمان باپیرانمان خۆمان جاری وا هەیە بینیمانە خوای گەورە کەسێک ئەنێری یارمەتیەکمان ئەدا لە شوێنێکە لە تەنگانەیەکە دوای ئەوە سەیرەکەی نامێنێ ئەوە هەندێک خەڵ لای خۆمان ئەڵێنەوە خغری زندێ بەس لە ڕاستیە خغر یعنی خضر عليه السلام زیندوو نییە بەڕاستی ئەو ڕایەی بەقەوت بێ خضر وفاتی کردووە ئەوەی کە خوا ئەینێرێ ئەگەر بالفعل وابێ وا تو بینیتە ئەوە مەلائیکەیە کە خوا ئەینێرێ لەسەر شکلی زەلامی یارمەتیت ئەدا دروستە ئینسان ئەگەر لە مەجلیسێکا دانشت خۆی شتێکیش بزانێ بەس ئەگەر زانی ئەوانەی دەوروبەر نایزانن دروستە پرسیار بکە با خۆتیش بیزانی دروستە ئێستا جبریل عەلەیهی سەلام خۆی ئەوانەی ئەزانی بەس پرسیاری لە پێغەمبەرە کرد بۆ ئەوەی مسڵمانان ئیسفادەی لێ بکەن تۆش ئەتوانی شتی وا بکەیت قەزەی قیامەت کەی دێ کەس نایزانێ هەر کەسێکیش ئیدعا بکە قیامەت ساڵی 2000 و نازانم چەندێ و تو ئەوە شتی درۆیە خوا نەوێ کەس نایزانێ بەس ئەتوانی تۆ ئەو علەماتانەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی کردووە تۆش بۆ خەڵکی باسی کەی بەڵام کەی دێ لە خوا زیاتر کەس نازانێ بۆیە ئینسان زۆر بیر نەخاتە لای ئەوەی قیامەت کەی دێ بیر خەلای ئەوە کە من ئەگەر هات چیم ئامادە کردووە پێغەمبەر وا فێرمانەکە کابرایە پرسیارەکە ئەڵێ محەممەد ئەی پێغەمبەری خوا کەی قیامەتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی چیت بۆ ئامادە کردووە یعنی فێرێکە چی بکە وماذا أعددت لها چیت بۆ فەرمووی خۆشەویستی خوا و پێغەمبەری خوا فەرمووی دەی تۆ لە قیامەت های لەگەڵ ئەو کەسانەی کە خۆش دەبێ مادام خوا و پێغەمبەری خوات خۆشەوێ ئەکەوی لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی تۆ چیت بۆ قیامەت ئامادە کردووە ئەوە مهمە نەک قیامەت کەیتێ دانشی پابنەی تەبان پاوە بزان قیامەت کەیتێ ئەوە لە ڕاستیە غەڵەتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی ئەگەر زانیتان قیامەت هات خۆر طبعا یەکێ لە علامەتە گەورەکانی قیامەت ئەوەیە کە خۆر لەم لاوە هەڵدێ ڕۆژی جمعە بەیانیانێک هەڵەسین خەڵک خۆر تاخیرە بێت بەرز نابێتەوە خەڵک هەمووی ترسی لێ ئەنشێ لە کوتوپڕێکات لەم لاوە خۆر هەڵدێ خۆمان پارێزێ ئەلەو لە حەزاتە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەفەرمێ ئەگەر تۆ نەمامێکت بەدەستەوە بوو ئەدویست بینەی ئەدویست بینێژی مەڵێ ئەوە قیامەت هات تازە من بۆ بینێژم و فڕێی دەی نە بڕۆ بینێژە ئەوە دینی ئیسلامە دینی ئیسلام وا فێرمانەکە ئێمە چاوەڕێ نەکەین قیامەت چاوەڕێکەین چی بکەین چی عەمەلێ بکەین یا ڕەبی خوا ئیسلاحی هەموو لایەکمان بکە